بینەرانی ئازیز، دیارە تەوەری یەکەمی بەرنامەکەمان قسەکردنە لەسەر بەرپرسیارێتی زانایان و بانگخوازان لە کۆمەڵگەدا. وەک ئاماژەمان پێکرد، دیارە لە ئێستادا دۆخی هەم لە دیوێکەوە کۆمەڵایەتی و زۆربوونی تاوانە کۆمەڵایەتیەکان و لە دیوێکی دیکەیا قەیرانی دارایی کە کاریگەریەکی تەواوی لەسەر ژیان و کۆمەڵگادا هەیە و بە دیوێکی تر ئاڵۆزی سیاسی کە ئێستا ڕووی لە ناوچەکە کردووە. بە گشتی کۆمەڵگاکان ئێستا لە دۆخێکی سەقامگیر و جێگیردا نین، بۆیە پێویستە بزانین ئایا بەرپرسیارێتی زانایان و بانگخوازان لەم دۆخەدا چۆنە و چییە؟ بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرە میوانێکی تایبەتمان دەبێت لە سۆرانەوە کە ئەویش بەڕێز مامۆستا مەروان گەڵاڵی بانگخواز لە سۆرانەوە لەگەڵمانایە. مامۆستا گیان، سڵاوی خوا لێبێت. ئەگەر لەوێوە دەست پێ بکەین، ئایا زانایان و بانگخوازان لەم دۆخە ئاڵۆزەی ئێستەی کۆمەڵگاکاندا بەگشتی و بەتایبەتی هەرێمی کوردستان بەرپرسیارێتیان چییە، هەم لە ڕووی کۆمەڵایەتی و کەمکردنەوەی تاوانە کۆمەڵایەتیەکان و هەم لە ڕووی ئەو قەیرانە داراییەی کە ڕووبەڕووی خەڵک بووەتەوە و دیوێکی تر ئاڵۆزی سیاسی کە لە ناوچەکەدا هەیە؟ دیارە هێشتا دەنگمان نەگەشتووەتە میوانەکەمان لە سۆرانەوە کە بەڕێز مامۆستا مەروان گەڵاڵی بانگخواز لە سۆرانەوە میوانمان دەبێت. مامۆستا، وەک ئاماژەمان پێکرد، سڵاوی خوا لێبێت، زۆر سپاس بەو دەرفەتەی کە بێمەت بەخشیوە. ئەگەر لەوێوە دەست پێ بکەین، بەرپرسیارێتی زانایان و بانگخوازان لەمڕۆدا لە کۆمەڵگەدا چۆنە کە دەبینین تاوانە کۆمەڵایەتیەکان تا دێت زۆرتر دەبن، دۆخی ئاڵۆزی دارایی، سیاسی، کۆمەڵایەتی، بەگشتی لە هەموو ڕوویەکەوە کۆمەڵگاکان ئێستا ئاڵۆزییەکی زۆر بە خۆیانەوە بینیوە، ئایا بەرپرسیارێتی زانایان و بانگخوازان لەم دۆخەدا چییە؟ سڵاوی خوا لە ئێوە و لە گشت بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵە خۆشەویستەکەمان بێتن و بەتایبەتیش دەست خۆشی لە ئێوەی بەڕێز دەکەم بۆ ئەو بەرنامە باش و چاک و پڕ ئامانجە. زۆر سپاس. خوای پەروەردگار پاداشتان داتەوە. وەڵا برای بەڕێزمە من بۆ دەست پێ دەکەم بۆی کە ئەو ماندوو بوون و جوهدەی کە زانایان و بانگخوازان پێشکەشی دەکەن بۆی کە بەرهەمدار بێتن و بۆی کە ئەو جیلەی کە ئیشی لەسەر دەکرێتن جیلێکی پەروەردەکراو بێتن، دەبێ هەندێک موقەدیمە و ڕێخۆشکەر هەبێ بۆیان. وە بە تایبەتی ئێمە کە لە ناو میللەتێکی موسوڵماندا دەژیێین و خەڵکەکە ئەتوانم بڵێم زۆربەی زۆری خۆی بە موسوڵمان دەزانێتن و تا ئێستانەکە شانازی بە موسوڵمان بوونی خۆی وە دەکاتن، بەڵام بەخۆت دەزانی لە ڕووی پەروەردەی هەم ئەتوانم بڵێم پەروەردەی دینی و هەم پەروەردەی کۆمەڵایەتی و هەم پەروەردەی نەتەوایەتی زۆر بەدوا کەوتووین بەڕاستی و شوێنەوارەکەشی دیارە، شوێنەواری دیارە لەو هەموو تاوان و سەرپێچیانەی کە ڕۆژانە بەرگوێمان دەکەوێت لە ڕاگەیاندنەکان. بۆیە من بەوە دەست پێ دەکەم، خوای پەروەردگار تبارک و تعالی ئەو ئوممەتەی کردووە بە چاکترین ئوممەت، ئوممەتی ئیسلامی، موسوڵمانان جا لە هەر شوێنێکی هەبن، دەفەرموێ، کنتم خیر امە اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنکر وتومنون باللە، یانی چاکترین کەسانێک ئەو ئوممەتەن کە بە ئەرکی خۆیان هەستن کە ئەمر بە چاکە و نەهی لە خەرابەیە و دەستگرتنی خەڵکانێکی خراپەکارە و تەشجیع کردنی خەڵکانێکی چاکەکارە. بەڵام بۆ ئەوەی کە وەکو گوتم ئەو پەیامە یان ئەو ئەرکە شوێنی خۆی بگرێتن، دەبێ پێنج خاڵی سەرەکی هەن یان پێنج جیهەتی سەرەکی هەن دەبێ هاوکاری مامۆستایان و بانگخوازان بن. یەکەمیان حکومەت. بەڕاستی ئەگەر حکومەت هاوکارێکی فعلی نەبێتن بۆ ئەوەی کە جوهدی زانایان و بانگخوازان بەرهەم بگرێتن، ئەتوانم بڵێم ئەوەی کە ئەوان بە مانگ و بە ساڵ دەیکەن ئەوان بە ڕۆژێک هەڵی دەوەشێننەوە، لەبەرئەوەی هەموو ئیمکانیاتی دەوڵەت لەبەردەستی وانە و ئیعلام لەبەردەستی وانە و زیاتر مەسائیلی تەرفیهی و بەلاڕێدابردن ئەوان زیاتر کاری لەسەر دەکەن. لەبەرئەوەش ئەگەر تەماشە بکەین هیتلەر کاتێک کە دێتە سەر دەسەڵات و دێتە سەر حوکم تەماشە دەکا ئەو خەڵکەی گیرۆدەی شذوذی جنسیە، گیرۆدەی زەواجی مثلیە و گیرۆدەی ڕیبایە. یەکەم بڕیارێ و قەرارێ کە یەکەم قانونێ کە دەردەکا ئەو شوێنانە قەفات دەکاتن. ئێ خۆ موسوڵمانیش نەبووە بەڵام دەزانێ کە کۆمەڵگەکەی و میللەتەکەی و قەومەکەی ئە بەم شێوە سەرقاڵی ئەو گوناه و تاوانانە بن ناتوانێ ئیستیفادەیان لێ بکات و ناتوانن ئەو جیلە. ئەو دەوڵەتە بنیات بنێن و ئیستیفادە بە جیلی دوای خۆیان بگەیەنن. لەبەرئەوەی من لێرانە پەیامێکم بۆ دەسەڵاتدارانی هەرێمی کوردستان، ئایا ئەو واقیعە ناخوێننەوە، ئەو واقیعە نابینن، ئایا دڵیان بە چ خۆشە کە لە دوای خۆیان جیلێک پەروەردە نەکەن ئەو جیلە بتوانێتن بارقوڕسی ئەو میللەتە بخاتە سەر شانی خۆی و بتوانێتن کە بەرپرسیاریەتی هەڵبگرێتن و بتوانێتن ڕۆژێک لە ڕۆژان ئەگەر ئەو وڵاتەی ئێمە ئەو میللەتەی ئێمە پێویستی بەوە بوو دیفاعی لێ بکرێتن. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم ئیعلام. ئیعلام بە تایبەتی چەند کەناڵێکی ئەتوانم بڵێم بە پەنجان لە پەنجەی یەک دەست تێناپەڕن. ئەوانەی تری تەماشەکە زیاتر خەریکی ڕووخاندنن. و هیچ سانسۆرێکیان لەسەر نییە و توانیویانە عادەت و تەقالیدی ئەو میللەتە بگۆڕن. ئەمە باسی ئیلتیزامی دینی هەر مەکە، باسی ئەو نەتەوایەتیە بکە، باسی ئیلتیزاماتی نەتەوایەتی بکە کە هەموو خەڵکەوە دەڵێ ئێمە کوردین و شانازی بە کوردایەتیەوە دەکەین، بەڵام وەرە بە دووربینێکی ورد تەماشە کە بزانە داخوا ئەو هەموو موسەلسەلە دۆبلاژکراوانە و ئەو هەموو فلیمە کە پەخش دەکرێن و ئەو هەموو حەڵقە و بەرنامانەی کە پێشکەش دەکرێن، بزانە داخۆ چی هێشتۆتەوە کە کەلەپووری کوردەواری خۆمان و ئەخلاق و ڕەوشتی باو و باپیرانمان مابێتەوە لە ناو ئەو کۆمەڵگە زۆر باشە مامۆستا، دابەشبوونی مامۆستای ئاینی بەسەر حیزبەکانیان و بەسەر حیزبەکاندا لە هەرێمی کوردستان و بیرکردنەوە و ئاڕاستەکردن یا جۆرێ لە جۆرەکان لە دیدگا و ڕوانگەی حیزبەوە سەیریکردنی کێشە و بەرپرسیارێتەکان لە کۆمەڵگەدا وەکو ئەوەی کە کاربەدەستێکی باڵا یەکێ لە حیزبە دەسەڵاتدارەکانی کوردستان دەڵێ لە 5000 مەلای کوردستان زۆرینەیان ئەندامی حیزبەکەی ئێمەن. مەبەستم ئەوەیە دابەشبوونی مامۆستای ئاینی و مەلا و زاناکانمان بەسەر حیزبەکانە بەسەر حیزبەکاندا لە هەرێمی کوردستان تا چەند وای کردووە کە لە ئەرک و بەرپرسیارێتی خۆیان دوور بکەونەوە و نەتوانن بە ئەرک و بەرپرسیارێتی ڕاستەقینەی خۆیان هەڵسن. مامۆستای بەڕێزم ئەوە خاڵێکە دەهاتمە سەری و بەس خوا پاداشتت داتەوە کە پرسیارەکەشت کرد. بەڕاستی دابەشبوونی مامۆستایانی ئایینی بەسەر ئەو لایەنە عەلمانیانەدا و بەسەر ئەحزابدا جا چ بەتایبەتیش چونکە هیچ موبەڕیرێک بۆ مامۆستای ئایینی نیە کە ئەندام بێ لە حیزبێکی عەلمانیدا. بۆ؟ چونکە خوای پەروەردگار تبارک و تعالی تاکە بەرنامە و تاکە مەنهەجێک کە پێی ڕازی بێ و قەبوولی بێ ئیسلامە. بۆ خۆی دەفەرمێ ورضیت لکم الاسلام دینا ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منه. یانی ناکرێ مامۆستا قەناعەت بە ئێمە نایەنێتن بڵێ کاکە ئەوە بەرنامە نیە ئەوە مەنهەج نیە. لەبەرئەوەش تەماشە دەکەی کە ئەو ئەحزابی عەلمانی مەنهەج و بەرنامەیان سەتاسەت جیاوازە لەگەڵ مەنهەج و بەرنامەی خوا، لەگەڵ مەنهەج و بەرنامەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام. یانی پاروەنانێک ئەوە ناهێنێ ئینسان عەقیدە و بیروباوەڕی خۆی بۆ بفرۆشێتن. پاروەنانێک ئەوە ناهێنێ ئینسان ڕێبازی خوا بگۆڕێتەوە بە ڕێبازێکی دەستکرد. تەبعەن هەر ئەوەی لێ شین دەبێتەوە. بەڵێ ئەوە خاڵێکی سەرەکییە. ئەو مامۆستایانەی کە ئەمڕۆکە وابەستەن بە حیزبێکی عەلمانییەوە و لە ژێر هەر ناوێکدا هیچ موبەڕیرێک نییە کە ئەتوانم بڵێم وای لێکردوون کە نەتوانن و نەوێرن حەق بڵێن و نەوێرن کە ڕاستیەکان بۆ خەڵکی بەیان کەن. لەبەرئەوەش بۆ نموونە یانی ئەوەی کە ئێستا ئەو سەری ساڵەی کە تێیدان پاپای ڤاتیکان دەڵێ لە دینی ئێمەدا لە عەقیدەی ئێمەدا ئەم جۆرە ئاهەنگ و ئەم جۆرە بۆنە و ئەم جۆرە خۆشی دەربڕینەدا وجودی نیە ئێمە بە حەرامی دەزانین. بەڵام لێرانەدا مەسەلەن تەماشە دەکەی دەسەڵاتدارێک کە بەرپرسێکی ئەو هەرێمە یانی ئەو کەسانە ئیتیهام دەکات بە تیرۆریست و بە وەکو بڵێی بڵاوکردنەوەی فکری ڕەگەزپەرستی و نەژادی و هەر ناوێکی لێ دەنێی کەوەی کە هاوکاری و هاوکاری نەبێتن بۆ ئەو مناسەبە بۆ ئەو ئاهەنگانەی کە دەیگێڕن. لەبەرئەوە من خوازیارم مامۆستایانی ئاینی فکرێک لە داهاتووی خۆیان بکەنەوە، فکرێک لە قیامەتی خۆیان بکەنەوە، بۆیە کە ئینسان ئەگەر توانی خشتێک بێتن لە بینای زاڵم و ستەمکارێک ناتوانێت ڕۆژێک لە ڕێژان باسی زوڵم و ستەمی ئەو دەسەڵاتدارە بکات. زۆر باشە مامۆستا مامۆستا موران ببورە ئایا دیارە لە چەند ڕۆژی ڕابردوودا یا دوێنێ ئەو ئامارانەی کە بڵاو دەبوونەوە لەسەر تاوانەکانی کوشتن و دەستدرێژی کردن و بە گشتی تاوانە کۆمەڵایەتیەکان تا دێ دەم ڕێژەیە بەرزتر دەبێتەوە لەم حاڵەتانەیە کە دەبینین لە لایەکەوە ڕێژەی تاوانە کۆمەڵایەتیەکان بەرزتر دەبێتەوە مانگی پێشوو کە ئامارەکانی تەڵاق بینیمان خەریکە دووی هێندەی ساڵانی ڕابردووی بەسەرا دێت ئایا ئەرک و بەرپرسیارێتی زانایان و بانگخوازان لەم حاڵەتانەدا چییە؟ بۆچی؟ یانی بە جۆرێ لە جۆرەکان تۆکمەیی یا ئەو شەپۆلەی کە بۆ نمونە لە نزیکی سەری ساڵ دەکەینەوە شەپۆلێک هەیە بۆ سازدانی مەراسیمەکان، بەڵام ئەم شەپۆلە نابینرێ کە زانایانی ئاینی و بانگخوازان دەستکەن بە کار و چالاکی خۆیان و بتوانن بانگەشە و پەروەردەی خۆیان پرەو پێ بدەن بۆی کە تاوانە کۆمەڵایەتیەکان، بۆی کە ڕێژەی تەڵاق، ئەمانە هەمووی کەم بێتەوە. مامۆستا گیان ئەوە بۆ دوو هۆکار دەگەڕێتەوە، هۆکاری یەکەم ئەتوانم بڵێم مزگەوتەکان نیمچە کۆنتڕۆڵ کراون کە وەزارەتی ئەوقاف کۆنتڕۆڵی کردوون، کە وەزارەتی ئەوقافیش کۆنتڕۆڵی کردوون وتاری هەینیان بۆ دەنێرێتن کە تەحدیدی کردووە دوور و نزیک تەماشە دەکەین بەو جانبەیدا ناچێ ئیش لەشەر ئیش ئیش لەسەر ئەو تەوەرە ناکاتن کە ئەو تاوان و ئەو بەربەرەڵاییەی کە دروست بووە سنوورێکی بۆ دانێ یان ئەگەر باسیشی بکاتن نایەتن باسی هۆکارە ڕاستەقینەکان بکاتن یعنی دەبێ بێ بەڕاستی دڕاسەیەکی ورد بکەیت چ شتێکە وای کردو ئەو تاوانانە و ئەو لادانە دروست دەبێتن یعنی تەماشە دەکەین دروست بوون و یان بڵاوبوونەوەی ئەو هەموو باڕ و ئەو هەموو مەیفرۆش و ئەو هەموو گازینۆیانەی کە ئەمڕۆ کە وای کردوە بە شاهێدی ئەوانەی کە دەسەڵاتدارن خودی دەسەڵاتداریشن بەشێکی زۆری لەو کافتریانەی کە لە هەرێمی کوردستان کار دەکەن مەوادی مخدریش بەو بەو ئەوانە دەدەن کە هاتوچۆیان دەکەن و دەبنە مشتری لەو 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 کافتریایانە. و ئەوجا بەڕاستی ئەو ئەنتەرنێتەی کە ئەمڕۆکە هەیە بەبێ سانسۆر و ئەو ئیعلامەی هەیە بەبێ سانسۆر کە ئەو خەڵکەی وا لێ کردووە چاو چاو لەوە بکاتەوە مامۆستای بەڕێزم لە وڵاتاندا حەتتا ئەفلامی کارتۆن کە پەخش دەکرێت بۆ ئەو وڵاتە بە دیراسە پەخش دەکرێتن بۆی کە فکرێکی سەلیم بڵاوکاتەوە لە وڵاتی ئێمە تەماشە دەکەی کابرا لاسای ئەفلام کارتۆنێک بکاتەوە دە زەلام دەکوژێتن، لاسای موسەلسەلێک دەکاتەوە دایک و باوکی خۆی دەکوژێتن. بەهەر حاڵ ئەوە حکومەت بە تایبەتی بەرپرسە لەوە، بەڵام مامۆستایانی ئایینی ئەوانەی دیکەی کە مەسەلەن سانسۆریان لەسەر نییە، یانەوەتە کەناڵێک نییە بۆ نموونە کە ئیهتیمامی پێ بدات و هەماهەنگی لەگەڵ بکات و یانەوەتە بەرنامەیەکی تۆکمە دابندرێتن بۆ ڕووبەڕووبوونەوەی چۆن ئێستا چەند ڕۆژێک دانراوە بۆ ڕووبەڕووبوونەوەی توندوتیژی بەرامبەر بە ئافرەتان و بەڵام ئەمن دەڵێم دەبێ هەموو ڕۆژێ هەموو هەفتەیەک تەرکیز لەسەرەوە بکرێتەوە کە ئەو ڕێژەی تاوان و ڕێژەی دەرچوون و ڕێژەی دزی و ڕێژەی مەوادی مخدر بەکارهێنان و ئەوانە هەموومان بە یەک دەست بەرنامەی بۆ دابنێین لەو وڵاتە بۆی بتوانین کەمی کەینەوە. ناتوانین بنەبڕی کەین، بەڵام وەکو گوتم وەزارەتی ئەوقاف لە لایەکی هاوکار نییە و مزگەوتەکانی کۆنتڕۆڵ کردوون و لە لایەکی دیکەش تەماشە دەکەین بەڕاستی خەڵکێک لەوانەیە بە هەم و غەمی خۆی نەزانێتن و خەڵکێک لەوانەیە بە پێویست قسەی لەسەر نەکردبێت. زۆر باشە مامۆستا ئەگەر بگوترێ زانایان میراتگری پێغەمبەرانن سەلامی خوایان لەسەر بێ ئەوەتا پێغەمبەری خۆمان صلی اللە علیە وسلم لە شوێنە گشتیەکانا، لە دارولنەدوە، لە بازاڕەکانا، لەسەر گردۆڵکەکانی مەکە بانگەواز بۆ پەیامی خوایی ئەکا. بەڵام ئێمە لە هەرێمی کوردستان تا ئێستە نەماندیتوە زانایەکی ئاینی بێتە نێو خەڵکێکی ڕەشۆک و گشتیەوە. واتە تەنها پەیام و قسە و وتارەکانی و ڕێنماییەکانی بۆ کۆمەڵێ خەڵکی موسڵمان و لەچک بەسەری مزگەوتەکەیەتی وەکو ئەوەی کە ئافرەتیش جومعانە چێتە وتارەکانیانەوە. بۆچی تا ئێستا لە بازاڕەکاندا، لە لە شوێنەکانی کڕین و فرۆشتندا، لەو شوێنانەی کە نێرگەلەخانە و نازانم کافتریاکانی لێ مامۆستایەکی ئاینیمان نەبینی وەکۆڵێ چۆکی مەردایەتی لێ هەڵکا و ڕێنماییەکی ئەو خەڵکە بکا کەوا ڕوحیان خاڵیە و لە فەراغێکی ڕوحیا ئەژین. لە کەرکوک زانایەکی یان بانگخوازێک ئەبینین کەوا سەردانی نێرگەلەخانەکان و مەیخانەکان ئەکا، ئەمە دەنگدانەوەیەکی زۆری هەبێ لەوەچێ کاریگەریش دروست بکا. بۆچی لە هەرێمی کوردستان زانای ئێمە تا ئێستا نەهاتۆتە نێو فەزا گشتیەکەوە. وەڵای مامۆستا بۆ دوو خاڵ دەگەڕێتەوە یانەوەتە ئەو مامۆستایە لە خۆی ڕانابینێتن ڕەدفعلێکی وەکو بڵێی توند لەوە دەترسێ بەرامبەری بکرێتەوە هەرچەندە هەر ڕەدفعلێک بکرێتەوە زۆر تەبیعیە چونکە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کە قسەی بۆ خەڵک کردوون جاری وا هەیە بە توندترین شێوە بە قسەی زۆر زبر وەڵامی پێغەمبەر دراوەتەوە عەلەیهی سەڵات بەڵام گوێی پێ نەداوە. ئەو پێشنیارە پێشنیارێکی زۆر بەجێیە، من خوازیارم هەموومان ئەوانەی کە ناوی بانگخوازیان لەسەرە، ئەوانەی کە ناوی مامۆستای ئاینیان لەسەرە، بچن سەردانی ئەو خەڵکانە بکەن، سەردانی ئەو شوێنانە بکەن، شەرت نیە بە قسەمان بکەن، شەرت نیە مەسەلەن واز لە تاوانەکەی خۆیان بێنن، بەڵام بۆی کە حوججە و بەڵگەیەکیان لەسەر بێتن و بۆی کە بە گوێیاندا بدرێ و لەوانەشە خەڵکانێک کە بەڕاستی کە بچێ بە دڵسۆزی قسەیان بۆ بکەی لەگەڵیان دانیشی واز بێنن. یانی ئەوە ئەتوانم بڵێم وەکو فەزای عام وەکو شوێنە گشتیەکان نەکراوە بەڵام تاکە تاکە کراوە. مەسەلەن بۆ نموونە چووین لەگەڵ خەڵکێک دانیشتبین کە. خەڵکێکی مەسەلەن خراپەکارە، مەیخۆرەوەیە، مەوادی موخەدەر بەکار دێنی، ئامۆژگاری و نسحەتی زۆرمان کردوون، بەڵام وەکو گوتم ئایا شەرتە دەبێ واز بێنی یانە؟ نەخێر شەرت نییە لەوەیدا، چونکە پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسلام بەس بەلاغی لەسەر بووە. من خوازیارم کە ئێمە کە تەماشە دەکەین ئەو تاوان و ئەو دەرچوونانە زیاد بوون، ئێمە بەڕاستی دەبێ گۆڕانکاری بەسەر شێواز و بەسەر ئسلوبی خۆمان دابێنین. چونکە مەعقول نیە من گەلێک جار عەفوەن گیان مامۆستای بەڕێزم زۆر جار من ئەوە دووبارە دەکەمەوە دەڵێم مەعقول نیە هەموو هەموو هەفتەیەک ئەو خەڵکە بە مولتەزیم و بە غەیری مولتەزم بێتن ئەژنۆ دانێ لە مزگەوتێک ئەو هەموو مزگەوتە لە هەرێمی کوردستان دان مامۆستا قسەیان بۆ بکات جوێنیان پێ بداتن ڕەخنەیان لێ بگرێتن و تەشهیریان پێ بکاتن و هەرچی پێیان بکا کەس بۆی نیە قسە بکاتن مەعقول نیە گۆڕانکاری دروست نەبێتن. وەڵاهی خەلەلەکە لە دڵی ئێمەدایە، خەلەلەکە لە ئسلوبی ئێمەدایە، خەڵەلەکە لە لە ئیخلاسیەتی ئێمەدایە، دەنا ئەو خەڵکە هەموو هەفتەیەک بەسەریدا دووبارە کەوێ گەر دڵۆپە ئاوێک هەموو هەفتەیەک وە بەردێک بکەی ئەو بەردە کون دەکات. زۆر باشە مامۆستا ئایا لە دوای کۆنترۆڵکردنی مزگەوتەکان و بەرپرسەکانی حکوومەت و وەزارەتی ئەوقاف و بەگشتی ئەو ئیعلامەی کە ئێستا هەیە توانیوێتی وەک خۆت ئاماژەت پێکرد کەلتوورەکەشمان بگۆڕێت ئایا ئەرک و بەرپرسیارێتی زانایانی ئاینی لە دوای ئەمانەشەوە چییە کۆڵ بدا و دابنیشێ یا بەو ڕیتمەی کە هێناوێتی ڕەنگە کاریگەریەکی ئەوتۆ دروست نەکات هەر بەم شێوازە بەردەوام بێت. وەڵی مامۆستا من دەڵێمەوە دانیشتن و هەر بە هیچ شێوەیەک نابێ موبەڕیر نیە بەڵام پێشی هەموو شتێک دەبێ بەڕاستی مامۆستای ئاینی یان بانگخواز دەبێ لە خۆیەوە دەست پێ بکا لە ماڵ و منداڵی خۆیەوە دەست پێ بکا بۆ خۆی خۆی یەکلا کردبێتەوە بۆ خوا خۆی یەکلا کردبێتەوە بۆ پەیامی خوا و ئەو دڵسۆزی و سادقی و ڕاستگۆییەی کە هەیەتی بەڕاستی ئەتوانم بڵێم ڕەنگ دەداتەوە لە ناو خەڵکدا ئەتۆ تەماشەکە مامۆستا مامۆستای وامان هەیە خاوەنی دەیان شەهادەیە هەموو عیلمەکانی تەواو کردوون بەڵام وەرە ڕیکلامی بۆ بکە لە شوێنێک بڵێ فڵانکە مامۆستایە دێتن کۆڕێکی جەماوەری هەیە ئەتوانم بڵێم سەت کەس بۆی کۆنابێتەوە لە هەمان کاتدا مامۆستایەکی دیکەی لەوانەیە بە ڕوبعی ئەو مامۆستایە نە عیلمی پێ بێ نە شەهادەی پێ بێ نە مستەوای هەبێ بەڵام تەماشە دەکەی هەموو خەڵک بەسەریدا دەگەڕێتن هەموو خەڵک بۆی کۆ دەبێتەوە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەی بەڕاستی ئینسانی ئیماندار و موسڵمان و بانگخواز پێش ئەوەی کە بانگی خەڵکی بکاتن دەبێ بۆ خۆی ئەوەی کە بە خەڵک دەڵێ بۆ خۆی جێبەجێی کردبێ قەناعەتی پێی بێتن و قسەکانمان ئەگەر بەس لە دەممانەوە بێتە دەر لە گوێچکەی خەڵکەکەش لەو گوێچکە بە گوێچکەی دیکەدا دەچێتە دەر بەڵام ئەگەر لە دڵمانەوە بێتن دەچێتە ناو دڵی خەڵکی لەبەرئەوەش تەماشە دەکەین هەر کاتێک بانگخوازێک مامۆستایەک لایەنی ئیلتیزام و لایەنی تەقوا و دینداری زۆر باش بووبێ، توانیویەتی کاریگەریەکی باش دروست کا لەسەر کۆمەڵگە و موجتەمەعدا، خەڵکێکی زۆری پەروەردە کردووە و خەڵکێکی زۆر واستە بەو پەیوەست بوون بە دینی بەڵێ خوای زۆر زۆر پەروەردگار سوپاس و بۆ تەبارەک و بەڕێز تەعالا. مامۆستا مەروان گەڵاڵی بانگخوازی ئیسلامی کە لە سۆرانەوە لەگەڵمان بووی زۆر سوپاس بۆ بەڕێز.